بەهۆی بارینی بەفرێکی زۆر لە ناوچە شاخاویەکانی دهۆک ڕێگەی چەند گوندێکی سنوورەکە گیراون و لە ماوەی سێ ڕۆژی ڕابردوودا زۆرترین بەفر لە ناوچەی بامەڕنێ باریوە. ڕایدازاتەها بەرپرسی ڕاگەیاندنی بەرەبەرایەتی هاتوچۆی دهۆک بە کێنێنی ڕاگەیاند بەهۆی بارینی بەفرێکی زۆرەوە لە ناوچە شاخاویەکانی دهۆک و چەند جێگەیەکی دیکەی پارێزگاکە ڕێگی ژمارەیەکی زۆر لە گوندەکانی سنوورەکە گیراوە و هاتوچۆکردنیش لە ڕێگەکانی دەرەوەی شاری دهۆک سەخت بووە. وتیشی بەهۆی بەستنی ڕێگەوبانەکانەوە لە ماوەی 24 کاتژمێردا پێنج ڕووداوی هاتوچۆ ڕوویاندا و ئێستاش هاتوچۆکردن لە ناوەوەی سەنتەری شارەکە ئاسایی بۆتەوە. هاوکات وار شەوکەت بەرپرسی ڕاگەیاندنی بەرەبەرایەتی کەشناسی دهۆک بە کێنێنی ڕاگەیاند لە ماوەی سێ ڕۆژی ڕابردوودا 48 ملیم باران باری و زۆرترین بەفربارینیش 39 سانتی متر بوو لە بامەڕنێ تۆمارکراوە. هەدووکێ لێ 24 دەمژبرن دەربازبووری پێنج ڕووداوێت هاتنەوە چۆنێ هاتینە پەیداکردن ژایگەرێ بەفربارین و دیسان بەستی و جەمەدا شەقامی لە ئەنجامدا سوپاس بە خودێ کەسێکی گیانی خۆیش دەست نەدا بتنێ وڵاتیەکی پسەویکی بریندار بوویە و ئەو جادەنگی ڕوویگرە لێ چێت بنەگەم ئاماژی ببکەم جادا زاویتە بوو دووکل دەمێ زەڕاندنێ دەوێت ترۆمپێلا دەبل بت حتا کۆپشێت سەر کەبدن چونکی ئەمبینن ئەو گەلیە گەلێکی دژوارە هەروسا جادا ئەتریش گەلیە قێرکێ و ئەتریش بوو بابلو و ئەف دەورن هەنێ بەفرینن بەردەوام بەفرنەهاژێک بەری ئەمبێنە دەناوە بەرنامەیدا وێ دیدارا خودا پەیوەندیە گۆ تەلەفۆنی بە ستافی هاتمە چوونە گەرێک و بەفر هێشتا یا بەردەوام دێتن بەس تیم ڕامالینت خزمەت دێدانە سنووری دەڤەرە ئاکری ئەم بەحس لێ بکەن چیای پێرێز هەروەسا دینارتە و نەهلێ و باکرمال وێرێ هاتمە چوون گەلەک ئاپ زەحمەتە ئەگەر ترۆمبێلا دەبل بدن دێشیت ئەگەر نە نەشێ دەربازبوونێ بکردم سەنتەرێ پارێزگار دهۆکێ بومایە ڤان سێ ڕۆژادا 48 میلیمتر بارانێ بارینە دیگەل 2 سانتیمتر بەفرێ هەروەسا لە دەڤەرە ئاکرێ 23 میلیمتر بارانێ بارینە هەروەسا دەڤەرە مانگێشکێ 20 میلیم بارن بارییە دیگەل 12 سانتیمتر بەفرێ هەروەسا ئامێدیە 5 میلیم باران بارینە دیگەل 35 سانتیمتر بەفرێ دەڤەرە سەرسنگێ 34 میلیمتر بارانێ بارینە دیگەل 29 سانتیمتر بەفرێ دەڤەرە بامەڕنێ 14 میلیمتر بارانێ بارینە دیگەل 39 سانتیمتر بەفرێ هەروەسا مزێت ئاماژە بێ خالێ بکەم کۆ دەستپێک ئاوێ پلا باران بارینێ کل سر آس پارزگاه دوی که وگرتی کل سر جمع زور یه بفر بارنه لدوه را با مر نبوه اوجی برای جا 39 سانتیمه هر واسه دوه را کنی ماسه 11 میلیمت باران بارینه دیگل 30 سانتیمت بفره دبارت باران نف سال سر آس پارزگاه دوی که پشه وی که گشتین براور دیگل وی سال پار زور کم بوینه البت که وکو نمونه ام پارزگاه دوی که تا افروکه 186 میلیم باران بارینه براور دیگل وی سال پار 379 میلیون بارینه